بۆیە ئەگەر لە پەرلەمانەوە یاسایە دەرچێ بڵێ با قورئان حوکمی ئەم وڵاتە بکە، ئەو یاسایە شیرکیە و کوفریە. جا با جیاوازی بکەین لە نێوان مەجلیسی تەشریعی کوفری پەرلەمانی لەگەڵ شوڕایە. پەرلەمان ڕێگایەکە بۆ دیاریکردنی والی و بۆ دانانی قانون. پەرلەمانەوە ئیشەکەیەتی قانون دیاریەکە دایەدەرژێ، قانون داڕێژێ و بەرپرسەکانی جەودایانێ. بەڵام شوڕا بەرپرس دانانێ. شوڕا بەس بۆ دۆزینەوەی ڕای دروستە لە قورئان و حەدیثە، هەڵبژاردنی ڕای دروستی زانایانە. بەڵام پەرلەمان هەڵبژاردنی ڕای کێیە؟ مەشروب خۆر، داوێن پیس، کافر، ملحید، هەڵبژاردنی ڕایەوانەیە. بۆیە ئەگەر لە پەرلەمانەوە یاسایە دەرچێ بڵێ با قورئان حوکمی ئەم وڵاتە بکە، ئەو یاسایە شیرکیە و کوفریە. ئەو یاسایش کوفریە و شیرکیە. بۆ؟ چونکە قووەتی لە کێوە وەرگرتووە؟ لەو مەجلیسەوە وەرگرتووە، لە خواوە وەری نەگرتووە. ئەو یاسایە بخۆی قووەتەکەی لە خواوە بێ، لە ئەسڵا نابێت لە لای خەڵکەوە بێ، بێ لە خواوە بێ. جا بۆیە شانازی نەکەن بۆ وەڵا مادەمان چەسپانووە کە ئەڵێ نابێ یاسا دەرچێت دژی ثوابیتی ئیسلام بێ، کە هەزاران یاسا دەرچووە دژی ثوابیتی ئیسلامە کاکە، واضحەن دەرچووە. ئازادی بیروڕا دژی ثوابیتی ئیسلام نییە، یعنی کافری مرتدی مەسیحی جوولەکەی هەرچیە بی بە بڕۆوانە بە وەرگەڕێ بارزی خۆت لە دین، ئەوە دژی ثوابیت نییە، دژی ثوابیتە. خەڵک باکو فرکا لەسەر خوا بنووسێ، لەسەر پێغەمبەر بنووسێ، ئەمە دژی ثوابیت نییە، ئەمە ئازادی بیروڕاکەی تۆیە. نەموت تۆزێ لەمە پێش کابرایان دام پەرلەمان چوو بوو لە حیزبە بەناو ئیسلامیەکان دیفاعیەکرد لە مولحیدێ، بەڵام مەجلیسی شوڕاوە ئیشەکەی نییە، یاسا دانانێ، مناقەشەی ئارای عولەماکە و ڕای ڕاجح وەرەگرێ و ئەیدات بە خەلیفە کاری پێ بکە. دووەمیان ئینتیخابات، خەڵک هەڵەبژێرێ، خەڵک هەڵەبژێرێ، بەڵام شوڕا ڕا هەڵەبژێرێ، ڕای دروست هەڵەبژێرێ. ئەوە فەرقێکی تر. فەرقی سێم ئینتیخابات تەنها بۆ دیاریکردنی کەسەکانە، بۆ هەڵبژاردنی کەسەکانە، بەڵام شورا تەداخلی هەموو ژیانەکە. هەر ڕایەک و هەر یاسایەک و حکمێکی شەرعی پەیوەندی بە ژیانی هەر کەسێکەوە بێ تەداخلی یەکە و هەڵیەبژێرێ، ئەی چەسپێنێ. نەتیجەی ئینتیخابات ما بڵێن جیاوازی چوارەم وابەستەیە بە زۆری دەنگەکانەوە. هەر یاسایە دەرەچێت لە ئینتیخاباتە بە زۆرینەی دەنگ دەرەچێت، بە دروستی دەرناچێت. یعنی سەس بینێ زۆرینەی دەنگ کە حیزبە عەلمانیەکان بە زۆری یاسای هاوڕەگەزبازی تەطبیق کەن، ئەمانی کەشە بێ وەریگرن و تەطبیقی کەن، زۆرینە دەنگی پیاوە بێ سەرکەوێ. بەڵام لە شورایە وایە هەی دەجالەکانەوانی کە شورا شوبهێنن بە پەرلەمانەوە، وایە لە شورایە ڕای دروست وەرەگیری ئەگەر هی یەک کەسیش بێ، وەکو چۆن ئیمامی عومەر ڕاکەی ابن عەباسی وەرگرت و هی تەواوی سەحابەکانی وەرنەگرت لە تەفسیری ناعطیناک الکەوثەر، عفوا لە تەفسیری ئیذا جاء نصر الله والفتح. بەڵام لە پەرلەمانەوە نییە، ڕای یەک کەس و دوو کەس هەرچەنە ڕاستیش بێ ناخوا. لە شورایە ڕای یەک کەس ڕاست بێ ئەخوا ئەگەر 200 کەس بەرامبەری بێ، بەڵام لە پەرلەمانە بەعکسەوە زۆرینە چیان وت هەرەوەیە ئەگەر دژی خواش بێ وە وتوشیانە وە بووشە. وە ئینتیخابات داهێنراوێکی یەهودی و نەسرانی، بەڵام شوڕا یاسایەکی خواییە، شەرعی خوای پەروەردگار.